با بێینە سەر سوننەکانی کورد کۆمێنتێک هاتبوو زۆر سەرنجی ڕاکێشا مامۆستا گیان با ئەو کۆمێنتەی بەڕێز خاتوو ناز بخینەوە دەڵێتن لە ماوەی پێشوودا کۆبوونەوەی سێقۆڵی لایەنە ئیسلامیەکان کرا کە ئەوانیش سوننەن گویا سەرقاڵی پرۆژەیەکی ئیسلامی هاوبەشن بەڕێزتان وەک کەسایەتێکی ئیسلامی جیهانی چۆن دەڕواننە ئەم پرۆژەیە؟ وا ڕوانم کە شتێکی فاشلە و ئەسڵەن نەزۆکە و هەر لەدایک نەبووە ئەسڵەن مجەڕەد هەر قسەکردنێکە و دانیشتنێکی ڕۆتینیات دێن و ئەڕۆن و قسە ئەکەن لەسەر شتێکی نامشتەرەک لە بەینی هەموویانە ئەوەی کە مشتەرەک بێ لە بەینیانە طموحی دونیاییە کورسیەکی ترە سەوتێکی تری پەرلەمانیە ئەگەر ڕاوەستاون و دانیشتون بڵێن با لەسەر مەنهەجی ئەهلی سوننەت و جەماعەت ڕێکەوین ئا ئەم مەنهەجەی کە ئەشعەری و ماتۆریدی و موعتەزیلە و خەواریج و ئەمانە هەمووی سۆفیەک و مەدخەلیەک، ئیخوانیەک و کۆمەڵێک و فەتحوڵا گولەنێک و سەعید نورسیەک و هەرچیەک کە هەیە جیهادیەک ئەمە هەمووی چوارچێوەی ئەهلی سوننەت و جەماعە دەیگرێتەوە لەسەر مەشروعێکی وا بەڵێ هەموو ڕێگەکەون ئەما لەسەر مەشروعی کورسیەک کامیان لەبەری پارتی بێ کامیان لەبەری گۆڕان کامیان سەر بە ئێران بێ کامیان سەر بە تورکیا تەبعەن لەسەرەوە متفق نابن دوای مجرد هەر ئەوهامە ئەو شتانە.